بسم الله الرحمن الرحيم. بناي خوي جورا سلافي الخازاني براز وخوشويز لخزمت عدين بو درسي بايوكيمستري ليكتشري تشوار درباري انزيم. بيج اوي بس مسر باسكا بيم خوش درباري انزيمولوجي بزانن. انزيمولوجي چيه؟ علميك كباسي انزيم كان دكا بلان چه علميك؟ علميك كباسي understanding the nature and function of انزيم كان دكا. يعني چي؟ يعني باسي ناسين وزانين درباري سروشتی انزایمی کو فانکشن اکی یعنی ایشکی چیه هم بزانی ام انزایم سروشتی چیه و همه که ایشکی چیه پیش جوی بسی نسر انزایم که باس انزایم بزانی کاتالیز چیه کاتالیز داله آر کمیکال سابستانسز ماده که کیمیاییه که سپید آب دی ریت آف کمیکال ریاکشن چه دکه سرعت و خیرائی یک ریاکشنی کیمیایی یک کارلیکی که کیمیایی زور دکه انزایمیش خوی کاتالیسته که براستی لناو لشی مروف و لناو زیندورکن ده که وقتا بوی پیدا هم بایولوژیکال کاتالیست دلی انزایم آر پروتینز فانکشنینگ از بایولوژیکال کاتالیست کاتالیسته که بایولوژیکاله لناو لشی زیندورکن ده و حالتی کاتالیستی هیا دبیت هوی اوی ریاکشن کیمیایی کنده ناو ام زیندوران دا به سرعتی که زیادتر انجام بگیرد ریا چون اینجا ویش دکات دلی بای لاورینگ دی اکتیویشن انرژی انرژی اک وزه که پیویست بوی سابستریتید اکتیو بیت و بیت پروڈکت اک انرژی اکی کمتر مصرف ده بیو لیره دا انرژی اکی کمتر پیویست بوی ریاکشن انجام بگیرد ریا جا دلی دی انزایم کاتالیست رگیولیت دی سترکچر اند function of cell or an organism. كواتا دل ام انزيما چون چه دكا structure و function يك دانه خان پيكاته يك خان و function ايشي او سيلا regulate دكا تنظيم دكا بواسطه او ايشي دكا لم سلايده دا پيم خوشا باسي زورتر انزيم بكين بلام لسر او اگه سر بكين لو کادر موره لو کادر رساس که دا مل سمستری پیشوش باسم بو کردن کتم اس یکم دادن او دو ایلم لاو پی یکم دادن او لسر اینکا سهمیکا ای یکم دنوسی انزایم چه دکا سابستریت یک دکا با پروڈکت یک ام ریاکشن خیراتر او کار دکا دنا خوی سابستریت دتوانه بی با پروڈکت بلا با ماوی که زورترو به سرعت یکی زور کمتر انزایم که دینه سرعت بایم زور بکن للای چه پودست بیده کن داله انزایم کتالایز بایوکیمیکال ریاکشن این لیوینگ سیل ام انزایم ریاکشن بایوکیمیکالانه لچو دا دینه کتالایز دکا للیوینگ سیل دا لخانی زندورکن دا دبیت هوی ام ریاکشن Do I tell enzymes accelerate the velocity of a biochemical reaction? دقیقاً انزایم چه دکا velocity یا سرعت و خیرائی یک دانه ریاکشنی بایوکیمیکال چه دکا accelerate دکا زیادتر دکا زور زور به سرعت یکی زیادتر ام ریاکشن انجام نگیره. پسشان enzymes decrease the energy of activation of substrate. دلی ام انزایمانا دکریز دکن کم دکنوا ام انرژیه که پیویست دا بوی سابستریت اکتیو بیتو بیتا ناو ریاکشن اکاو ببه با پروڈکتیک ام انرژیه کم دکنوا انرژیش حتا کم کنوا به نفع و به سود و به کلکی یک دانه خانه چون که انرژیه که کمتر مصرف دکاو و زور باشه پشن انزایم داز نات چینج ده املم کادر سورکه ده Enzyme does not change the equilibrium constant of a reaction. دلیل چی؟ دلیل انزایم کان مثلا سابستریت یک من هی دیویت بیویت پرودکت یک ددن مالیکیول دیویت بیویت ددن مالیکیولی پرودکت ام انزایم که دی سرعت که من بو زیاد دکا ایشا که من زور بخیراتر بو دکا ام دی نکتا بیست دی که دکات دو خوی دف قرار بو ددن مالکیول سبستریت بیت پروڈکت ایش هم ددانی دکات ددانه فقط به سرعتی که
زیاتر ئیتر دەناکاتە بیز یا عەدەدەکە و ڕقەمەکەی بگۆڕێت. ئەمە باسی ئەم حاڵەتە دەکات. دوایی لە کۆتاییدا دەڵێت the chemical nature of an enzyme is not changed by entering a biochemical reaction. دەڵێت کاتێک کە ئەنزایمێک دەخالەت دەکات دێتە ناو بایۆکیمیکال ریەکشنێکەوە، ریەکشنێک بۆ ئێمە ئەنجام دەدا، خۆی خودی مالیکولی ئینزایمەکە نەیچەرەکەی زات و سروشتەکەی ناگۆڕێ. ئەگە پرۆتینە هەمان پرۆتین دەمین دێتە ناو ریەکشنەکە، ئیشەکە دەکات وەک خۆی دەمێنێتەوە، دەگەڕێتەوە سەر جێگای خۆی و کارمان بەوەنەداوە کە حاڵەتە. بەڵام لە سلایدەدا structure of enzyme اصلا ئینزایمەکان من لە چی پێکهاتووە، هەر وەک بۆ خۆشتان دەزانم و پێشتر خوێندووتانە، ئینزایمەکان پرۆتینین کەواتە لە چی؟ لە 100 تا 1000 دانە ئەمینۆ ئەسید دروست بوون پێکهاتوون، کە بۆیە پێشیان دەڵێن جنسەکەیان پرۆتینیە. ئەمە یەک دانە ئینزایمی سادەیە کە فەقەت و فەقەت و تەنها لە چی دروست بووە؟ لە پرۆتین. سەیری ئەم ڕەسمە دەکەن، ئینزایمێکمان هەیە، ڕەنگەکەشی دەبینین، ڕەنگێکی بڵین شینە یا وەنەوشە. دوو دانە سابستریتی زەرد و سوور هاتوونەتە سەر ئەکتیڤ سایتەکەی، ئەو جێگایی کە ئیشی ئەسڵی ئینزایمەکە دەکات. ئەو دوانەی پێکەوە چەسپاندووە، پرۆداکتێکی بە ڕەنگێکی کە بە ئێمە تەحویل داوە، ئەمە ئیشی ئینزایمەکە بوو، بە سوراتێکی خێرا ئەم ئیشەی کردووە. بەڵام هەموو ئینزایمێک وەک بزانن پرۆتین تەنها پرۆتینی نییە. جیالەوەی کە بەشێکی پرۆتینی بەشێکی کەی هەیە کە نان پرۆتینیە. لەم حاڵەتەدا کە چەند لە دوو پرۆتین و نان پرۆتینی دروست بووە، هەندێک پێناسە بۆ ئێمە پێش دێ دەبێت بزانین. هەندی سلاحن کۆ ئینزایم، ئاپۆ ئینزایم، هۆلۆ ئینزایم و کۆفاکتۆر. ئەمانە هەر کامیکان چین پێناسەکانیان ئێمە پێویستە بزانین. کۆ ئینزایم چیە؟ ئێمە گە ئینزایمەکەمان گوتمان تەنها پرۆتینی نەبێ، بەشێکی کەشی بێ نان پرۆتینی، ئێرە کۆ ئینزایم پێشێ. کۆ ئینزایم بەشی نان پرۆتینی یەک دانە ئینزایمە، بەشە نان پرۆتینەکە پێدان کۆ ئینزایم، یا ئەنووسراوە لە دێڕی ئاخری کۆ ئینزایم دەڵێ کۆ ئینزایم ئۆر پرۆستێتیک گروپس، دوو نێوی هەیە، یا کۆ ئینزایمی پێدان یا پرۆستێتیک گروپ. بەڵام ئاپۆ ئینزایم چیە؟ بەشی پرۆتینی ئەو ئینزایمە پێی دەڵێن ئاپۆ ئینزایم. ها پیەکی چیە؟ بەو پێدا بزانن پرۆتین، پی پرۆتین. بەشی پرۆتینەکەی پێی دەڵێن ئاپۆ ئینزایم. هۆڵ ئینزایم چیە؟ مەجموعی کۆ ئینزایم لەگەڵ ئاپۆ ئینزایم، یا واتە مەجموعی پرۆتینێک بەشە پرۆتینەکە و بەشە نان پرۆتینەکە پێکەوە کۆ بکەوە، بەوە دەڵم بە گشتی بە مەجموع پێدان هۆلۆ ئینزایم. هۆلۆ لە زمانی یوونانی یعنی کامل، یعنی مەجموعی چەندانەشە. هۆلۆ ئینزایم یعنی ئینزایمەکە پێکهاتووە لە چەندانە بەش کە مەجموعەکەی پێدان هۆلۆ ئینزایم. بەڵام کۆفاکتۆر چییە؟ هەندێک ئینزایمێک کە حاڵەتی هۆلۆ ئینزایمیان هەیە لە بەشی پرۆتینی و نان پرۆتین دروست بوون، بۆ ئەوەی ئیش بکەن پێویستیان بە متال ئایۆنە، وەک چی؟ وەک زینگ، وەک مادەی ئاسن. ئەوانیان پێویستە بۆ ئیش بکەن. لەم سلایدەدا هەمان سلایدە پێشووەکەیە، بەڵام بە ڕەسم بە ئێوەی نیشان دەدەن. هۆلۆ ئینزایم لە خوارێ و نووسراوە مەجموعی تەواوی ئەو شتە پێدان هۆلۆ ئینزایم. بەشی ڕەساسە هەیە ئەگەر سەیر بکەن نووسرێتی ئاپۆ ئینزایم، یعنی بەشی پرۆتینیەکەی ئەم ئینزایمە، ئەو بەشی ڕەساسیە. بەشی مۆرەکەت کۆ ئینزایم، یا بەشی نان پرۆتینیەکەت. گۆیەکی خریش لێرە دەبینن کە ڕەنگەکەی ڕەنگی پەمەیە تەقریبەن، ئەوە کۆفاکتۆرەکەی کە کوتمان میتال ئایۆنن مەعمولەن، جا یا زینکە یا ئف ئیە یا ئێم جیە یا هەشتێ بێ لێرەدا نیشانی نەدا. بەشێکی تریشمان هەیە کاتالیتیک سایتە، ئەم بەشە بەشی ئەکتیڤ سایتەکەی، یعنی سابستریت دێ بێەوە دەچەسپێ و ئینزایم دەسیر دەکە. لەم سلایدە دەڵێت دیفرەنس بتوین ئینزایم کاتالیست ئەند کیمیکال کاتالیست. ئێمە کوتمان ئینزایم کاتالیستێکە کە لە ناو زیندەوەرەکاندایە، بەڵام هەندێک مادەی کیمیاییشمان هەیە حاڵەتی کاتالیستیان هەیە. دەمانێت ئەم دوانە پێکەوە قیاسی بکەین بزانین فەرقیان لەگەڵ یەک چییە. ئینزایمەکان دەڵێت پرۆتینن،
جنسەکەیان سروشتەکەیان پرۆتین نییە، بەڵام کیمیکال کاتەلیستەکان وانین پرۆتینی نین لە شتێکەوە دروست بوو. خاڵی دووەم دەڵێ کاتالایزس سپسیفیک ریەکشن، ئەوەتان لەبیر نەچێ هەر ئێنزایمێک تایبەتە بە یەکدانە ریەکشن. بۆ نمونە مەسەلەن دەڵێ مالتاز ئەنزایمێکە دەچێتە سیر لەسەر شەکرەی مالتۆز دادنێ، تەنها دەچێت بە مالتۆزەوە دەچەسپێ، بە شتێکەوە ناشەسپێ، بەڵام کیمیکال کاتەلیستەکان وای نیم، ئەوان دەتوان لەسەر دووسێ دانە ریەکشن دەخاڵت بکەن و تەأثیر دابنێ. خاڵی سێم دەڵێ کاتالایزس ئەکیور ڤیا ئەکتیڤ سایت ئۆف ئینزایم، ئیشی ئەم ئینزایمە ئیشی کاتالایزەکەی لەکوێدایە؟ لە بەشی ئەکتیڤ سایتەکەیدا، یعنی ئینزایم بە ئەکتیڤ سایتەکەی دێنێ ئەم ئیشە دەکات. ئەمان مادە کیمیاییەکان وای نیم، ئەوان دەتوان بە تەواوی بەشەکانیەوە دەرگیر بن و ئیشی خۆیان ئەنجام بدەن. لە خاڵی چارەمدا The enzyme does not return to their original state after a biochemical reaction. بەڵێ ئینزایم دوای ئەوەی کە ئیشەکەی کرد ناگەڕێتەوە سەر سروشتەکەی خۆی، یعنی لە ئیسلایدی ئەوڵیش گوتمان وانییە کە مەسەلەن پرۆتینیە لێک هەڵوەشێک بێتە ئەمینۆسید ببێ بە شتێکە، ئیشی خۆی دەکا و دەگەڕێتەوە سەر جی خۆی و بە هەمان حاڵەت دەمێن. بەڵام مادە کیمیاییەکان وانین کاتالیست always return to its original state. ئەم کاتالیستانە مادە کیمیایی کاتالیستانە دەبن بە پێکاتەکانی خۆیان دەڵدەوەشێنەوە ئینجا ئیشی خۆیان دەکەن. لە خاڵی کۆتاییشدا دەڵێ generally produced by living cell and act inside living cell. مەعمولەن ئەم ئینزایمانە چ دەکەن؟ لە چۆ دروست دەبوون؟ بە وەسیلە بە واسطەی خانەکانی زیندەوەرەکان دروست دەبوون و لەوێژ ئیش دەکەن. بەڵام مادە کیمیاییەکان وانین لە دەرەوە یەکدانە زیندەوەرێک دروست دەبن. ئێمە چۆن ئینزایمەکان کلاسیفیکیشن و دابەش دەکەین؟ بەهۆی چەند شتەوە. یەک، سایت ئەکشن، ئەوەی کە ئەو ئینزایمە لە چۆ ئیشی خۆی دەکا، ئایا لە ناو خاندایە ئینتراسلولارە یا لە دەرەوەی خانە ئێکستراسلولار، و ئایا ئەگەر ئینتراسلولارە لە ناو خاندە ئیش دەکا و ئینزایمە جێگای ئیشەکەی ناو خانە لە شوێی ناو خان ناوکە سایتۆپلازمە ممبرینە لەکوێ؟ ئەمە ئینزایمان هەیە لە ناو ممبرین دایش دەکا، ئینزایمان هەیە لە سایتۆپلازمیش دەکا، ئیدی بە پێی سابستریتەکەی لەکوێدا. دوایی خاڵی دووەم سۆرس ئاف ئینزایم، سەرچاوەی ئینزایمەکە لەکوێیە؟ ئەو ئینزایمە لە پلانتەوە لە گیاوە جیراوە، لە ئەنیمەڵە وەرجیراوە، لە هیومەنە وەرجیراوە، لە مایکرۆ ئۆرگانیسمێکە وەرجیراوە، لەکوێ وەرجیراوە؟ بە پێی ئەوەش دابەش دەکرێن. خاڵی سێم کیمیکال کۆمپۆزیشنە ئەم ئینزایمەی تۆ لە بواری کیمیاییەوە چییە؟ ئایا تەنها پرۆتەینە سیمپڵە، یعنی سادە، تەنها یەک لە جنسی پرۆتەینە، یا نا بەشی کۆئینزایمیشی هەیە، یا بەشی نانپرۆتەینیشی هەیە، بەشی متاڵۆ یە کوتمان مەسەن کۆفاکتۆر هەیە، متاڵۆ ئایۆنن، یا شتێکی پێوە چەسپاوە؟ تەنها سیمپڵ نییە، مەعمولە مەسەن کۆمپلێکس. خاڵی چوارەم تایپ ئۆف ریەکشن، نەوعی ریەکشنێک کە ئینزایمە دەیکا ریەکشنەکەی لە چ نەوعێکە؟ هایدرۆلیزە، ئۆکسیدەیزە، دیهایدرۆجینەیزە، ئەمانە چین؟ لە ئیسلایدی دواتر باس دەکەین. و کۆتایین خاڵ تایپ ئۆف سابستریت، ئەو سابستریتەی کە ئینزایم لەسەری تەأثیر دادەنێ، کاریگەری لەسەر دادەنێ چییە؟ سابستریتەکەمان پرۆتینیە، کاربۆهایدرێتە یا لیپیدە چەوریە؟ چییە؟ بە پێی ئەوەش دابەش دەکەن. ئەگە پرۆتینیە، ئینزایم چێتە سەر پرۆتین کەش تەأثیر دابنێ، دەڵێنەوە پرۆتیازە. ئەگە کاربۆهایدرێت بێ، دەڵێنەوە کاربۆهایدرێیزە. ئەگەر سابستریتەکەشمان لیپید بێ، پێی دەڵێن چی؟ ئەمە نەوعێک لیپازە. لە ڕەسمی خوارەوە دەبینین کە ئینزایمێکە هاتووە چەسپاوە بە ماڵتۆز، گەفتمان قەندێک شەکرەیەکە دیساکارایدەکە هاتووە چەسپاوە، ئەکتیڤ سایت فعال بووە، چالاک بووە، و ماڵتۆزی لێک دوو دانە مالکیولی لێک جدا کردەوە کە لە دوو گلوکۆز پێکاتەوە، لە دوو مۆنۆساکاریدی گلوکۆز پێکاتەوە. لەم ئیسلایدەدا دیسان کلاسیفیکیشنە، بەڵام کلاسیفیکیشن لە ڕووی چییەوە؟ ئەکۆردینگ تو ریئەکشن تایپ، لەسەر سەرەوە باشی نووسراوە. بە پێی نەوعی ریئەکشنەکەمان چییە؟ تەواوی ئینزایمەکانی کە ئێمە دەیناسین شەش بەش دابەش دەکرێن. ئەم ئینزایمە یا ئیشی یەک، ئیشەکان چییە؟ هەندێک ئینزایم هەیە، ئیشی
یەک دەکەن. هەندێک ئەنزایم ئیشی دوو دەکەن، یا سێ یا چوار یا پێنج یا شەش. ئەگەر ئەنزایمێک لە بەشی یەکدا بێ، عملکردەکەی ئیشەکەی فانکشنەکەی ئاکسیدۆ ریدەکتەیزدا، یعنی چی؟ ئەمەلی ئۆکسانولێکردنەوە دەکا. مادەیەک ئۆکسانی بەسەردادێن و مادەیەکیش لێکردنەوە، کە بیتوانە ئەی خۆی ریداکشنە بیەکەش ئۆکسیدیشنە. بەڵام کاتووە لەو بەرەوە ئەی کردووە بە ئۆکسیدیشن و بی کردووە بە ریداکشن، ئەوا گۆری بێتی. ئینزایمەکانی کە ئەم ئیشانە بکەین دەڵێن ئەم ئینزایمانە کلەن لە بەشی لە بنەماڵەی ئاکسیدۆ ڕیدەکتەیز دەستەبەندی دەکرن. دوو هەمیندانە ترانسفەرێزە. ترانسفەر یعنی چی؟ یعنی گواستنەوە. هەندێک ئەنزیم چیان چی دەکەن؟ ئیشی گواستنەوە دەکەن. دەستنە سەر سابستریتێک، بەشێکی لێ هەڵدەگرین، دەیدەنە سەر بەشێکی دیکە کە دەبێتە پرۆداکتەکەمان. مەسەلەن ئەیبی مادەیەکە لەگەڵ زائیدن لەگەڵ سی هاتووە پێکەوە ڕیەکشنێکی دا. ئینزایمەکە هاتووە چی کردووە؟ بی لە ئەی جیا کردوێتەوە، ناوێتی بە سیەوە. ئەوە ئیشی بەشی ئینزایمەکانەکە لە بنەماڵەی ترانسفەریزدا. بەڵام بنەماڵەی هایدرۆلیز، ئەو ئینزایمانێکە لەو بنەماڵەیەدا ئیش دەکەن، چییە؟ پێویستیان بە ئەوەیە H2O-یان ببێ، هەتا H2O نەبێ ئیش ناکەن. بۆ نمونە لێرە مادەی AUB کە پێکەوە یەکدانە مادەی دروست کردووە، H2O بەسەر داهاتووە، ئینزایمەکە هاتووە H-ێکی داوە بە A و H-ێکی داوە بە B. چوارەمین بنەماڵە لیازە. ئەم لیازانە چ دەکەن؟ مادەیەک کە مەسەلەن یەک مادەی واحدە یەکدانەیە، AUB مەسەلەن، هاتووە دوانی لێک جیا کردووە، ئەی جیاکرێتەوە بی جیا، و بە پێچەوانەش دەتوانێ بە عەکسەوە بی و ئی کە لێک جیان پێکەوە وەسڵیان کاو بێکیانەوە بنووسێنێ. ئەمەش بنەماڵەی لیازەکان. بەشی پێنجمیش بنەماڵەی ئایزۆمێرێزم. مەسەلەن یەک مادەمان هەیە لە ئەی و بی و سی یەک مادە. ئەم ئینزایمی کە بەسەردا دەچێت چیان دەکا؟ جیەی بی و سیەکە لە ناو هەمان مادەدا دەگۆڕێ، چونکە ئایزۆمێر یەکترن، فقط لە یەک شوێندا اختلافیان هەیە، دەتوانن لە جێ یەکدانن. ئەمە لە بەشی کاربۆهایدرێت خوێندوتەن ئایزۆمێرێز چیە، بۆیە من زۆری باز ناکەم. بنەماڵی شەشەم لیگەیزە. لیگەیز چ دەکا؟ دوو مادە پێکەوە دەچەسپێنیە، بەڵام پێویستی حەتمەن بە ATP-یە. لێرەدا پرسیارێک دێ، ڤێلۆسیتی ئینزایمێک، سورعەتی ئینزایمێک ئێمە دەتوانین چۆن کۆنتۆلی کەین؟ چ فاکتۆرێک دەتوانێت تەئسیر دابنیە ئەم سرعەتە کەم و زیاد بکەن؟ سێ دانە خاڵ باز دەکەین. یەکەم دانەیان سابستریت کانسنتریشنە. ئەمە دەڵێت چی؟ تەواوی ئەو سلایدە خولاسەکەی ئەمەیە. ئێوە لە شوێنێکدا هەی دەبینی سابستریتت مەسەلەن بۆ نمونە 100 دانە هەیە. ئینزایمێکی بەسەر چەند دانە ئینزایمت هەیە؟ مەسەلەن 50 دانە ئینزایمت هەیە. ئەو 50 ئینزایمە دەڕۆن خەریک دەبن، سرعەت دەچێتە سەرێ تا ماوەیە، تا ئەو کاتێک کە 50 دانەکە، هەر 50 دانە ئینزایمەکە لەگەڵ ئەو 50 مالیکولی سابستریت خەریک دەبن. ئەگەر 50 دانەکە پڕ بوو، ئیتر سرعەت لەوە زیاترمان نییە، چون تەواوی ئەنزیمەکان خەریکن و سابستریت دەیانوێ بکەن بە پرۆداکت. بەڵام ئەگەر 49 دانە ئینزایم دەرگیر بوون، یەک دانە ئینزایم ماوەکە دەرگیر بێ، سرعەتی 49-ەکە کەمترە لە سرعەتی 50-تر. کەواتە زۆرترین سرعەت و خێراترین سرعەت ئەو کاتەیە کە تەواوی ئینزایمەکانی تۆ لە ئەکتیڤ سایتەکەیدا مالیکولێکی سابستریتی تێدا بێ. ئەم سلایدە باسی ئەوە دەکەم. هەتا ئینزایم زیاتر بکەی، سرعەتی تبدیلی سابستریت بە پرۆداکت خێرا. لەم سلایدە باسی یەکێک لە فاکتۆرەکانی کە دەکا کە تەئسیر و شوێنەواری هەیە لەسەر سرعەتی ئینزایم. ئەویش چییە؟ تمپریچر. تمپریچر ئەگە سەیری ئەم ڕەسمە بکەن، هەتا ئێمە تمپریچر چۆتە سەرێت لە سیفرە ڕۆیۆ بۆ دە، بی، سی، چل. هەتا چل خێرای ڕیتەکەمان، ڕیت ئاف ریاکشنەکەمان زۆر بووە، زۆر بووە، زۆر بووە، تا چل.
لە تمپریچر و پلەی گەرمایە چل ئیتر بەرەو خوارە هاتوێتەوە بۆ خوارە، یعنی چی؟ یعنی سرعەت هاتوێتەوە خوارە. بۆچی لە چل لە پلەی گەرمایە چل بەولاوە ئەگەر زیادی بکەیت، تمپریچر زیاد بکەیت، خودی مالیکیولی ئینزایمەکان دینەیچەر دەبن، هەڵدەوەشێنەوە، لێک بڵاو دەبنەوە و کە لێکیش بڵاو بنەوە هیدی فانکشنە نابێ، هیچ ئیشێک ناتوان بکەن. کەواتە دەبێ ئاگا لێ بێ. بۆیە کەسێک دەڵن کە تای هەیە ئاگاتان لێ بێ، تایەکەی بەرز نەبێتەوە زۆر نەچێ بەرەو چل و چل زیاتر، تووشی ئیغما و تووشی کۆما دەبێ و تووشی حەتا مەرگ و دێس دەبێ، چون تەوای پرۆتەینەکانی ناو لەشمان جا ئینزایمیش پرۆتەینەکە هەڵدەوەشێنەوە لێ، کە لێک هەڵوەشانەوە دی تەواو بەکار نایەن، ئیش ناتوانن بکەن. کەواتە دەبێ ئاگاد لێ بێ لە چل بەولاوە تمپریشر زۆر نەکەی بۆ ئینزایمی. هەندی حاڵەتێکی زۆر کەممان هەیە ئینزایم بەتایبەت ئینزایمی لە ناو جیاو ئاژەڵشتیکەدا کە مەسەلەن لە پلەیگرایەکی زۆرتر دەتوانن ئیشکەن، بەڵام لە نێو مرۆڤدا لە نێو هیومەندا مەعمولەن هەتا چل دەتوانن ئیشکەن، لەوە بەولاوە ناتوانن. سێهەمین فاکتۆر کە تەأثیر دادەنێ لەسەر خێرایی سرعەتی یەکدانە ئینزایم پی ئیچ. چۆن ڕسمەکەن سەیر بکەن، سێ دانە ڕەنگمان هەیە و سێ دانە ئینزایم، هەر ڕەنگێک نیشانەی یەک ئینزایمە. سەوزەکە ئینزایمی پێپسین، شینەکە ئینزایمی ئامیلازی ناو لیکی دممان، چونکە ئامیلازمان هەیە لە ناو پانکریاسیش، و سوورەکەش ئالکالین فۆسفاتایزێک هەیە کە مەعمولەن لە چەند شوێن هەیە، بەڵام مەسەلەن لە ڕیخۆڵە و لە ئێسقانوان. ئەگەر سەیر بکەین هەر کامەکان پیکێکان هەیە، لووتکەیەکیان هەیە، سەوزەکە پێپسینەکە لە پێچی دوودایە، شینەکە ئامیلاز لە پێچی شەشدایە، و سوورەکەش کە ئالکالین فۆسفاتازە لە پێچی نۆدایە. ئەمە بە تۆ دەڵێت چی؟ دەڵێت هەر ئینزایمێک لە پێچێکی تایبەتی خۆیدا زۆرترین ئیشی هەیە لە پیکەکەی، لە چییە کە تۆ دەزانی پێپسین بۆ نمونە ئینزایمێکی مەعدەیە، ناو مەعدەش حاڵەتی ئەسیدیە، پی ئیچ زۆر لە خوارێ بینی یەک و دووە، بۆیە پێپسین لێدا زۆرترین ئیش دەکەن. جا لە خاڵی یەکدا دەڵێت تەئسیری پی ئیچ چییە؟ بەشی ئەکتیڤ سایت ئینزایمەکە ئایۆنیزەیشنی بەسەردا دێنێ، ئەو ئیچ پلاسانە دەچن لەو ئەکتیڤ سایتەدا تەئسیر لەسەر ئینزایمەکە دەکەن، بەپێی ئینزایمەکە چی بێ ڕێژەی ئەکتیڤیتیەکەی تەعین دەکا و دیاری دەکا. خاڵی دووەم دەڵێ ئێکستریم پی ئیچ کەن کاز ئینزایم دیناتورەیشن، دەڵێ ئاگاد لێ بێ ئەگەر پی ئیچ زیادە لە ئاستی خۆی بوو دەتوانێ شوێنوارێکی خراپی بێبێت لەسەر ئینزایمەکەت و ئینزایمەکەت دیناتورەیشن بکات، لێک بڵاوکاتەوە ئیتر نەتوانێ ئیش بکات. و خاڵی سێم دەڵێ هەر پی ئیچ ێک ئۆپتیمم پی ئیچ ڤاریەس فۆر دیفرەنت ئینزایم، بۆ هەر ئینزایمێک، هەر ئینزایمێکی جیاواز پێچێکی ئاپتیموم و پێچێکی باشمان هەیە، کە کوتمان دەربارەی مەسەلەن پێپسین دووە، دەربارەی مەسەلەن ئامیلاز شەشە، دەربارەی مەسەلەن ئالکالین فۆسفاتاز نۆیە. تۆ دەبێ بزانی پێچەکەت چەندەیە، ئینزایمەکەت چییە، بە پێی ئەو ئینزایمە پێش دروستکەی. بۆ ئینزایمەکان خۆیان وا دروستکراون لە شوێنی خۆیان، پێپسین لە مایدەیە، چوزان ئامیلەیز لە لیکدایە، و ئالکالین فۆسفاتاز لەو شوێنی کە پێچەکەی بەرەونەوە بێت دەتوانێت لەوێ ئیش بکە. پرسیارێک پێش دێ لێرەدا کە ئینزایم چۆن دەڕوا بایند دەبێ لەگەڵ سابسترێت و پێوەی دەنووسێ. دوو مۆدلمان هەیە، مۆدلی قەدیمیەکەی ئەوەیە لاک ئەند کی مۆدل، مۆدلی قوفڵ و کلیلە. قەدیم وایە دەزانیدایان کۆت ئینزایمێک وە قوفڵێک وایە، ئەم سابسریتەش وە کلیلە، هەر کلیلە تایبەت بەو قوفڵە بوو دەتوانی ئینزایمەکە لەسەری بچێت تەئسیر دابنێ، کە هەروەک لە ڕسمەکەش دەبینین لای ڕاستی کە سێ بکەن کیەکە سابسریتە و لاکەکە یا قوفڵەکە ئینزایمە، و لە ڕەنگە لە لای ڕاستیشە ڕازڕاستەوە چاو لێ بکەن بە ڕەنگی سەوز ئینزایم نیشانداوە، ئەکتیڤ سایتەکەی نیشانداوە کە قالبە لەگەڵ سابسریتەکە، ئەو سابسریتەش شەیپەکەی وایە دەتوانێت بچێتە و ناو چی لەگەڵی فیکس بێ، فیت بێ، و ئەمە مۆدلی قوفڵ و کلیلە. بەڵام ئەمە زۆر دروست نەبوو، ئەم لە ئیسلایدی کە باسمان کرد ئەو مۆدلی پێشوو زۆر ڕاست نەبوو. بۆچی؟ چونکە زۆریان
دەربارەی پرۆتینە و ئەو کاتی خۆی مثلە 150 ساڵەوە پێش دەربارەی پرۆتینەکان و زۆریان نەدەزانی. بەڵام جەدیدەن و ئێستا دەزان کە پرۆتین لە هەر شوێنی دەتوانێت کۆنفۆرمیشنێکی بێ، شکڵێک و شەیپێکی بێ، شەیپی خۆی بگۆڕێ بە پێی شوێنەکە و بەشون بە پێی ئیشەکەی. ئەلە مۆدلەدا کە ناوی ئیندیوس فیتە دەڵە چی؟ ئیندیوس یانی چی؟ یانی داسەپاندن. یعنی شکلێک شەیپێکی هەیە، بەڵام بە هۆی حاڵەتێکەوە ئیلقا دەبێ، شەیپێکی تازە بەخۆی دەگرێ. بۆ نمونە، ئەو ئینزامی خوارە کە دەبینین ڕەنگەکەشی مۆرە، ئەگە سەیری بکەن حاڵەتەکەی شەیپەکەی جۆرێکە. نزیک بۆ تۆ لە ئەم سابسترێتە کە دوودانە ڕەنگی زەرد و شینە کە لیان نزیک دەبێتەوە دروستە و قالبی ئەمانیەوە قوفڵ و کلیلەکە نیە، بەڵام کە هەتا لیان نزیکتر بووە توانی بێتی خۆی بگۆڕێ قالبەکەی والێ بکە کە فیتی ئەم سابسترێتە بێ پێکەوە نووساون و لە کۆتاییدا پرۆداکتێکی نوێی دروست کردووە. کەواتە لەم حاڵەتەدا دەڵێ ئینزایم چون پرۆتینیە دەتوانێت شکڵی خۆی بگۆڕێ، وانییە کە یەک شکڵ بێ، یەک شەی بێ، یەک قالب بێ، کە ئەم قالبە بێ ئیتر هیچی کە بەڵێ ئینزایمەکان پرۆتینین و دەتوانن حاڵەت و شێوازی خۆیان بگۆڕن بە پێی سابسریتەکەیە. ئایا لەم سلایدە سوالە پێشی، ئایا ئینزایم هەمیشە ئەکتیڤە، هەمیشە ئیش، هەمیشە ئیش دەکا؟ نا، هەندی حاڵەت پێش دێ کە تەواو ئیشی کردووە ئینزایم بدی چی تر لەوە زیاتر پێویست ناکە ئیش بکە. دەی چی بکەین؟ چەندانە حاڵەت هەیە، ئێمە بە هەندێ ماندە دەڵێن ئینهیبیشن یا ئینهیبیتر. ئینهیبیتر چ دەکا؟ وەک مانعێک، وەک ئستاپێک دێنێ بەر ئینزایم دەگری و دەڵێ کاکەیت لەوە زیاتر ئیش مەکە تەواو. جا چەند حاڵەتمان هەیە ئەم ئینهیبیتەرە بە چەند شێواز ئیشەکان دەکەن؟ ئێمە دوو حاڵەت لێرە باز دەکەین. حاڵەتی ئەی کامپیتیتیڤ ئینهیبیشنە، وەک زۆرانێک، وەک بەربەرەکانی یەک، ئەم سوورە و ئەم زەردە بەربەرەکانی یعنی زۆران دەگرن لەگەڵ یەک، پێکەوە چ دەکەن؟ پێکەوە زۆران دەگرن کامیان زووتر بچنە سەر ئەکتیڤ سایتی ئینزایمەکە. ئینزایمەکەمان لە لای چەپەوە دەسەی بکەن بەشی ئەی، ئینزایمەکەمان ڕەنگەکەی چییە؟ ڕەنگەکەی شینە. ئەکتیڤ سایتەکەشی جۆرێکە، قالبەکەی جۆرێکەوە قوفڵ و کلیل دەتوانێت هەم بە زەردەکەوە ئینهیبیتۆرەکەوە بچەسبێ، هەم بە سابسترێیتەکەوە سوورەکەوە. بەڵام کام یەک لەوانە زووتر دێنێوێ؟ ئەگە ئینهیبیتۆرەکە بێ دەچێتە سەر ئینزایمەکە، جێگاکەی دەگرێتەوە و سابسترێیتەکە دێ ئەیش بچێتە سەر ئەو جێگایە، دەبینین نا جێگاکەی جیراوەتەوە، ئینهیبیتۆرەکە نایەڵێ بچێتە ئەو جێگایە، کەواتە سابسترێیتەکە سەری خۆیدا دەخا و دەڕوات دەڵێ خوداحافیز من جێگام نییە و وەک خۆی دەمینێتەوە، نابێتە پرۆداکتێک. لای شانی لای ڕاستان بەشی بیەکە ئەمە حاڵەتی نان کامپیتیتیڤ ئینهیبیشنە. یعنی چی؟ ئینزایمەکەت کە ڕەنگی مۆرە، ئەکتیڤ سایتەکەی کە سەیر بکەی دەبێت قالب بێ لەگەڵ سابسترێیتەکە حتمن، بەڵام ئینهیبیتۆرەکە پێش سابسترێیتەکە چووە چەسپاوە بە ئینزایمەکەوە، وای لێ کردووە ئەکتیڤ سایتەکەی گۆڕیوە، حاڵەتەکەی گۆڕیوە، کردویەتی بە قالبێکی کە ئەو قالبە بۆتە قوفڵێکی کە ناخوا بەم کلیلە، ئەم قوفڵ و کلیلە پێکەوە جۆر دەرنێن، ئەوەش ئیشی ئینهیبیتۆرەکەی هاتووە، ئەم ئاڵوگۆڕیە بەسەر ئینزایمەکە داێنەوە. دەڵێ کە سابسترێیتەکەش دێتە پێشە دەبینی جێگای نییە، جێگاکەی گۆڕدراوە، دروستە خاڵیە بۆشە هیچی تێدانێ، بەڵام ناتوانێت بچێتێ سەری خۆی دیسەندان دەخا و دەڕوە. ئەمەش ئەو دوو لەم ئیسلایدە هەر بە کورتی هەیناو بۆم هێناون فەقەت ئەوەندەی ئاشنا بن لەگەڵی ئەوەی کە لە لای چەپەوە بەسەیر بکەن. ئەمانە هەندێک تێستن کە زۆرتریش دەگەڕێتەوە سەر جگەر، ئەو تێستانی کە پەیوەندیان بە جگەرەوەە، بەڵام لە خوارەوە گە سەیر بکەن تۆتال بیلیرۆبین نا ئەوانیتر جی جی تی، ئەی ئێل پی، ئەی ئێس تی، ئەی ئێل تی، ئەوانە ئەنزیمی جگەرن. دکتۆر کە شکت بکە نەفەری جگەری هەوی کردو یا کێشێکیە، ئەم تێستانە و ئەم فەحسانە دەنووسێ دەڵێ ئینزایمانە سەیر بکە بزانین ئەم نەخۆشە کێشەی هەنە نۆرماڵ ڕێنجوشتەکەشی بۆ هێناوە. لە لای ڕاستانە و لەم تەیبلە زەردەدا
چەند ئینزایم هاتووە کە لە سیستمی هەرەستا ڕۆڵیان هەیە. ڕەنگەکان کە دەبینن بە ڕەنگی ئۆرەنج و سەوز و شین و سووردا هەیە، مثلەن هەندێک ئینزایم هەیە تاثیر لەسەر هەرەسی چ دەکەن، کاربۆهایدرێت دەکەن، وەک سالیمەری ئامیلاز، ئامیلازی لانلیگ یا ئامیلازی ناو پانکریاس یا مالتاس. هەندێک ئەنزیمی کە وەک پێپسین و تریپسین و پێپتیدەیز لە دایجستی چ دەکەن، هەرەسی پرۆتین دەکەن. هەندێک ئەنزیمی تر وەک نوکلئاز و نوکلئۆزیداز هەرەسی نوکلەیک ئەسیدەکان دەکەن، و لە کۆتایشدا لیپاز دێنێ هەرەسی چ دەکات، فەت چەوریەکان دەکەن. جا دوای بەیەوەی کتووە لە ئەم ڕیزانێکەدا کە ئەم هەرێک لە منزایمانە لە چۆ دروست دەبن، مەسەلەن بۆ نمونە پێپسین لە معدەدا، گاستری گلەن لە غودەکانی ناو معدەدایە، تریپسین لە چۆدایە، لە پانکریاز دروست دەبێت، پێپتیداز لە چۆدایە، لە سمۆڵ ئینتێستین یا ڕیخۆڵەچگۆلە. ئەوجا لە ڕیزە یەکێک توێتی سایت ئاف ریلیز، ئەمانە کوتمان لە چۆ دروست بووە، بەڵام دەچنە چۆ سیر لە چۆ دادەنن، ئەو شوێنی کە لەوێ ڕیەکشنەکە مەنیجمنت دەکەن و ئەنجام دەدەن چۆیە، مەسەلە ئامیلازی سالیبەریە لیک چۆیە لە ناو ماوستا ئەو ئیشە دەکەن، یا مەسەلەن ماڵتاز لە چۆدایە، لە ڕیخۆڵە چکۆلە ئیش دەکەن. جا دوایش فێتی هەرێک لەم ئینزایمانە لە چی پیهچێک، لە چ لێوێڵێکی پیهچدا ئیش دەکەن، لە بیسیکدان، لە بەشی بیسدان یا بەشی ئەسیددان، هەمووانەی باس کرد. ئەمە نمونەیە کە بۆ ئێوە تەنها بزانن کە ئینزایم لە شوێنی جۆراوجۆری ناو لەشماندا هەیە، ڕۆڵی جۆراوجۆریان هەیە، پیهچی تایبەت بە خۆیان هەیە، و هەرێک لەوانە ئەگەر نەبن کێشە بۆ نەخۆش دێ. هەر ئینزایمی کە نەیبێ مرۆڤ یا هەر زیندەوەرێک حتمەن نوقسانێکی تێدا دەبێت، کەواتە بەشی ئینزایم زۆر گرینگە. کورتە و باسێک بوو دەربارەی ئینزایم، زۆر زۆر زیاترە باسەکەلەوە ئینشاءاللە لە کلینیکال بایۆکیمستری سمستری سێدا دەیخوێنن. بەسپاسەوە، زۆر ممنون.